بەناوی خوای بەخشندەو میرەبان. بینەرانی خۆشەویست سڵاوتان لێبێت. جارێکی دیکە ڕاستەوخۆ لە نەخۆشخانەی بەخشینەوە لە سەنتەری هەرس و جگەرەوە ڕاستەوخۆ لەگەڵتانم بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی دیکەی تەندروستی. بەرنامەی ئەم جارەمان بۆ قسەکردنە لەبارەی کۆمەڵێک لە گرفتەکانی هەرس و جگەر، کۆمەڵێک لە نەخۆشیەکانی هەرس و جگەر. بە دڵنیاییەوە ئەگەر بمانەوێت باس لە هەموو نەخۆشیەکانی هەرس و جگەر بکەین، ئێمە ناتوانین لە بەرنامەیەک یاخود چەند بەرنامەیەک حەقی تەواو بە بابەتەکان بدەین، بەڵام هەوڵەدەین لەم بەرنامەیەدا بە شێوەیەکی گشتی باس لە هەندێ حاڵەت و گرفتی باوی سیستە کۆئەندامی هەرس و جگەر بکەین لە مرۆڤدا، هەروەها باس لە دوو پرۆسەی گرنگ بکەین کە پسپۆڕانی هەرس و جگەر پێی هەڵەسن، ئەوانیش بریتییە لە هەناوبینی گەدە و هەناوبینی قۆڵۆن، کە ئەم دوو پرۆسەیە دیارە دوو پرۆسەی گرنگی پزیشکین بۆ لایەنی دەستنیشانکردن و هەروەها بۆ لایەنی چارەسەری بەکاردێن. لەم بەرنامەیەدا میوانداری زۆر بەڕێز دکتۆر سەرکەوت ڕەوف، پزیشکی پسپۆڕی نەخۆشیە هەناویەکان، هەروەها خوێندکاری دکتۆرا کە پێم وابێ ساڵی کۆتاییەتی لە نەخۆشیەکانی کۆئەندامی هەرس و جگەر. کاک دکتۆر بەخێر بێیت. زۆر سپاس کاک تۆراک. زۆر سپاس بۆ کاک دکتۆر سەرکەوت. بە ئیجازەی دکتۆر سەرکەوت سەرەتا هاوڵاتیانی خۆشەویست دەمەوێت پەیامێکی کورت لەبارەی دۆخی کۆرۆنا لە هەرێمی کوردستان بە ئێوە بگەیەنم، ئەویش بەداخەوە لە ئێستادا تا ڕادەیەک ژمارەی تووشبووان و هەروەها قوربانیان بەهۆی نەخۆشییەکە لە کوردستان و لە سلێمانی بە تایبەتی زیادی کردووەتەوە، کە ئەمەیش لە ئێستادا پسپۆڕانی تەندروستی و هەروەها پزیشکانی پسپۆڕی بوارەکە هۆشداری دەدەن و دووبارە و دەبارە داوای ڕێنماییەکانی خۆپارێزی لە هاوڵاتیان دەکەنەوە بەو هیوایەی کە کەمتر پێویستیان بە داخڵبوون لە نەخۆشخانەکان هەبێت، چونکە بە وتەی پزیشکێکی پسپۆڕی بەڕێز کە دوێنێ باسی کرد لە نەخۆشخانەی کۆرۆنا دەوام دەکات لە سلێمانی، لە ئێستادا زۆرینەی bed ەکان پڕن و ئەگەر خوا نەکردە نەخۆشێکی دیکە پێویستی بە داخڵبوون هەبێ لە نەخۆشخانەی کۆرۆنا ڕەنگە نەتوانێ یا جێگەی دەست نەکەوێ، بۆیە ئێمەش لێرەوە هیوادارین کە هاوڵاتیانی خۆشەویست ئەگەر تەنها بە بەستنی ماسکێکیش بێ خۆیان بپارێزن تاوەکو بە دوور بن لە تووشبوون بە نەخۆشیەکە، یاخود وەک دەڵێ ئەگەر هەر تووش بووین با وەجبە وەجبە کەم کەم تووش ببین تاوەکو چارەسەر و نەخۆشخانە و bed و پزیشک و کارمەند بەشمان بکا و بتوانین چارەسەری پێویست وەربگرین. زیاتر کات بە کۆرۆناوە ناکوژین، دەگەڕێینەوە سەر تەوەری بەرنامەکەمان کە بریتیە لە قسەکردن لە هەندێک نەخۆشی کۆئەندامی هەرس و جگەر لە مرۆڤدا. وەک باسمان کرد کاک دکتۆر سەرکەوت ڕەوف میوانمانە لە بەرنامەکە. سەرەتا کاک دکتۆر یەکەم دەمانەوێت پسپۆڕی هەرس و جگەر بناسێنین، واتە ئایا پسپۆڕێتی جەنابتان کە ئێستا جەنابت قۆناغی کۆتایی لە دکتۆرا بۆ ئەو بوارە، ئایا هەرس و جگەر چی دەگرێتەوە کە دەوترێ پسپۆڕی نەخۆشیەکانی هەرس و جگەر، و ئایا ئەو نەخۆشیە باوانە چین کە لەم بوارەدا هەیە؟ بەناوی خوای گەورە و میهرەبان. سەرەتا زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. لە ڕاستیا نەخۆشیەکانی کۆئەندامی هەرس و جگەر خۆی لە کۆمەڵێک نەخۆشی ئەبینێتەوە کە نەخۆشەکانی سورێنچک و گەدە و دوانزەگرێ و کۆڵۆن و زراو و بۆری زراو جگەر پەنکراس ئابینێتەوە. هەرەکێک لەم ئەندامانەی ئێمە کۆمەڵە نەخۆشی جۆراوجۆر و تایبەتمەندی هەیە. بەڵێ. هەر بە نمونە بگرین نەخۆشی سورێنچک کە یەکێ لە نەخۆشی هەرە باوەکان تیایا نەخۆشی دڵەکزێ و ترشەڵۆک کە گەڕانەوەی ناوپۆشی گەدە بۆ سورێنچک. گەڕانەوەی ترشەڵۆکی گەدەیە بۆ ناو سورێنچک کە کۆمەڵێک نیشانەی تایبەت دروست دەکا لەوانە دڵەکزێ، گەڕانەوەی خواردن. واتە کاک دکتۆر ئەگەر بمانەوێ ببورە ئەگەر هەر لە بەشی یەکەمی هەرس و جگەرەوە بڵێن لە دەمەوە بەرەو خوارەوە باس لە گرفتە باوەکانی بە کورتی بکەی، بۆ نمونە لە سورێنچکا چ گرفتێک هەیە وەک باست کرد لە گەدەیا دواتر لە دوانزەگری و قۆڵۆنا، ئەوانە ئەگەر بۆمان باس بکەی بە کورتی ئەو گرفتانەی کە ڕۆژانە بە هۆیانەوە هاوڵاتیان سەردانی جەنابتان ئەکەن. زۆر چاکە. لە ڕاستیا بە نیسبەت سورێنچکەوە باوترین نیشانە و باوترین گرفت کە خەڵک ڕووبەڕووی ئەبێتەوە ئێمە ڕۆژانە بەردەوام ئەیبینین کێشەی ترشەڵۆکە، کێشەی دڵەکزێ، کێشەی سورێنچکە کە ترشەڵۆکی ناو گەدە ئەگەڕێتەوە کە ئەگەر ئێمە ئامارێکی نێودەوڵەتی وەرگرین 50% خەڵکی لە جیهانە ئەم نەخۆشییانە هەیە و پێوێ دەناڵێنن و لە کۆمەڵگای خۆشمانە هەر بە هەمان شێوە زۆر زۆرە. نەخۆشەکە لەم بارەیە هەست بە چی ئەکا؟ هەست بە دڵەکزێ ئەکات، هەست بە واکا کە بە تایبەتی لە شەوە. بەڵێ کزانەوە. بەو شێوەیە دەریەبڕن. بزەبت کزانەوەی سورێنچک هەندێک جار بە شێوەی ئازاریەت، هەندێک جار ئەگەر. فەترەیەکی زۆری بەسەرا ڕۆشتبێ و تووشی مۆزەعافاتی کردبێ، نەخۆشەکە بە ناڕەحەت خواردنی بە قوتەیرێت، هەندێک جار ئازاری سنگی گرفتی ئەبێت، قودانی بۆ دروست بەزەبت کێشەی قودانی ئەبێت، هەندێک جار کۆکەی بۆ دروست دەکات، کێشەی گوێی ناوەڕاستی بۆ دروست دەکات. جار هەیە نەخۆشەکە وەکو ڕەبۆ دەرەکەوێت، یانی کۆکەکەی بە جۆرێک ئەبێت ئەگەر پزیشکەکە وریا نەبێت وەکو ڕەبۆ تەشخیصی ئەکات. بەڵام گرفتەکە سورێنچکیشە. بالضبط لە هەمان کاتدا گرفتەکە سورێنچکە لەبەرئەوە پرسیارکردن لە نەخۆش بە وردی بەدواکەوتنی نیشانەکان بە تایبەتی زۆر گرنگە بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکە. زۆر باشە کاک زۆر ئەگەر بڕۆینە دواتر گەدە پاشان دوانزەگرێ نەخۆشیە باوەکانی گەدە و دوانزەگرێ چین؟ بەڵێ بە نیسبەت گەدەوە ئەو نیشانەی کە زۆر زۆر تیایە لە ناو خەڵکا باوە و گرفتی سەرەکی هاوڵاتیانە کێشەی برینی گەدە و برینی گەدەیە کە بە چی دەرەکەوێت؟ عادەتەن ئێمە لە مستەلەحی طبیا پێی ئەڵێن dyspepsia. Dyspepsia چییە؟ Dyspepsia بریتیە لە ئەوەی کە نەخۆشەکە هەست دەکات بەسی لە بەشی سەرەوەی سکی ئازاری هەیە. ئازارەکە زۆر جار لە کاتی نان خواردنایە، هەندێک جار لە کاتی برسێتیایە. نەخۆشەکە زوو تێرەخوا لە نان خواردن، کەمێک ئەخوا و یەکسەر هەستی تێربوونی لا دروست دەبێت یان قڕقێنەی زۆر ئەبێت، تووشی دڵتەکەڵاتن و ڕشانەوە ئەبێت. هەندێک جار سکی ئاوسێت و باکات. ئەمە بە کورتی پێناسی dyspepsia یە کە عادەتەن لەو نەخۆشانە زۆر باون کە برینی گەدەیان هەیە. دکتۆر یەکێکە لە هۆکارەکانی dyspepsia. ئایا هۆکاری دیکەشی لە پشتەوەیە dyspepsia؟ بەڵێ ئیلتیهاب و ئیلتیهابی گەدەش بە هەمان شێوە هەر dyspepsia ئەکات و ئیلتیهابی زراو dyspepsia کە ئیلتیهابی دوانزە گرێ بە هەمان شێوە ئەو ناڕەحەتیە دروست دەکات. کۆمەڵێک شتی تریشی تریش هەن بە هەمان شێوە وا زۆر بەڵام لە باشە. دیارترین نەخۆشیەکان ئەوانەن کە باسمان کرد. زۆر باشە کاک زۆر ئەی گەر بە کورتی پێش ئەوەی بڕۆینە سەر بابەتی دواتر دیارترین ئەو وەک دەڵێ ئەو complaint انەی کە لە قۆڵۆن ئاهەن قۆڵۆن و بەشەکانی دیکە ڕیخۆڵە باریکە و قۆڵۆن کە تووشی نەخۆشەکان دەبن و ڕۆژانە بەهۆیەوە سەردانی ئێوە و پسپۆڕی جەنابتانەکەن چین؟ بەڵێ لە دیارترین نیشانەکان کە ئێمە ڕۆژانە ئەیبینین سکچوونە، سکچوونی درێژخایەن، قەبزییە، بوونی خوێنە لە کۆما، نەخۆشەکە خوێن ئەبینێت لە کۆمیا، ئازاری ناوسکە، کەم خوێنییە کە زۆرجار سەبەبەکەی نەزانراوە ئەینێرن بۆ لای ئێمە، ڕەشبوونی پیساییە، دابەزاندنی کێشە، هەموو ئەمانە ڕەبتیان هەیە بە نەخۆشی کۆڵۆنەوە. یان زۆرجار نەخۆشەکە. بە جۆرێک لە جۆرەکان خورانی پێستی هەیە کە ڕەبتی هەیە بە نەخۆشەکانی کۆڵۆن و ڕیخۆڵە باریکەوە. زۆر باشە کاک دکتۆر ئەمە سەبارەت بە تا ڕادەیەک ئەو نەخۆشیە باوانە هەرچەند ڕەنگە نەخۆشیەکان زۆر بن ئێمە نەتوانین ئێستا هەموویان باس بکەین ڕەنگە هەر یەکێک لەو گرفتانەی جەنابت باست کرد بۆ خۆی بەرنمەیەکی بوێ. ڕاست زۆر باشە کاک دکتۆر ئەمەوێ هەڵوێستە لەسەر برینی گەدە بکەین کە بە دڵنیاییەوە یەکێکە لە گرفتە زۆر باوەکان ئێمە ڕۆژ نییە نەبیستین بۆ نمونە من لە جێگایەک کە ڕۆژانە نەخۆشە بینم ڕۆژ نییە نەبیستین کە کەسێک برینی گەدەی هەیە یاخود هیچ نەبێت لە عایلەیەکا کەسێکە دۆزیتەوە کە برینی گەدەی هەبێ یا هەیبوو بێت بۆیە ئەمەوێ تا ڕادەیەک بە وردەکاری یاخود با بڵێین بە تەفاسیل باسی بکەین ئایا برینی گەدە هاوڵاتیان بەم شێوەیە دەپرسن ڕەنگە ڕێکارە زانستێکی بابەتێکی دیکە بێ هۆکاری چیە بۆ من تووشی برینی گەدە بم؟ هەروەها نیشانەکانی چیە ئێمە ئەگەر بمانەوێ بە نیشانە تا ڕادەیەک گومانی لێ بکەین یا تەشخیسی بکەین چین؟ و پاشان وەکو چارەسەر و ڕێکاری زانستی ئێوە چی بۆ ئەکەن؟ بەڵێ لە ڕاستیا دیارترین هۆکاری باوی برینی گەدە بەکتریای H pylori یە کە لە ناو خەڵکا وا باوە بە بەکتریای گەدە دووش دەرمان بالضبط ڤایرۆسی مەعیدە کە لە ڕاستی ئەمە زاراوەکی هەڵەیە وا باشتر ڕاست کرێتەوە ئەمە بەکتریایە نەک ڤایرۆس. دووەم هۆکاری باویش حەبە ئازارشکێنەکانن لە گروپی non steroidal anti inflammatory drug ەکان کە خۆی لە بۆ نمونە بروفین، ڤۆڵتارین، دەرزی تێکەڵی کە خەڵک زۆر بەکارێنێ بۆ ئازارشکێن ئەمە دیارترین هۆکارەکانە نەخۆش ئەبێ ئاگادار بێت. هۆکاری تریش زۆرن بۆ نمونە خواردنەوەی مادە کحولیەکان، جگەرە خواردن و کۆمەڵێک شتی تر کە بە سەرەکی ترین دائەنرێن. بەڵێ ئەمانە هۆکارن، هۆکاری ڕەئیسین بەڕاستی لە سەیا هەشتای هۆکارەکان زیاتریش ئەمانەن. وە نیشانەکانی چین؟ وەکو پێشتر وتم. کاک زۆر ببورە پێش ئەوەی نیشانەکانی باس بکەی زۆر باس لە پەیوەندی نێوان قەلەقی و. بڵێن ناجێگیری باری دەروونی لەگەڵ برینی گەدە ئەکرێ هیچ پەیوەندیەکی زانستیان پێکەوە لە هەیە؟ ڕاستیا وەکو قەلەقی بڵێی برین دروستەکا لە گەدە هیچ بەڵگەیەکی زانستی سەلمێنراومان نییە کە دروستی کا بەڵام ئێمە تێبینیمان کردوە ئەو نەخۆشانەی کە برینی گەدەیان هەیە و قەلەقن بەردەوام بیرکردنەوەی زۆریان هەیە یا ئازاری هیچ دەبێ ئازار dyspepsia دروست بکا؟ نایکات وەکو برین دروستی ناکا بەڵێ. بەڵام ئازار دروست ئەکات لەو کەسانەی کە پێشتر برینیان هەیە ناڕەحەتیەک دروست ئەکات دڵە کزێکەت بۆ زیا ئەکات جۆری ئازارەکەت بۆ ئەگۆڕێت لە شێوەیەکەوە بۆ شێوەیەکی تر و زیای ئەکات ئەگینا وەکو سترێس قەلەقی قەلەقی برینی گەدە دروست کات هیچ بەڵگەیەک نییە بەڵێ. زۆر باش. ئەوەی کە زۆر زۆر گرنگە بۆ نەخۆش کە ئازاری بەشی سەرەوەی سکی ئەو نیشانانەی کە باسمان کرد دڵتەکەڵاتن و ڕشانەوە زوو تێر بوون ئازار لە کاتی برسێتی یان نان خواردنە ئەگەر هاتوو نەخۆشەکە نەخۆشەکە نیشانەیە کۆمەڵێک نیشانەی مەترسیدار هەیە کە من ئەمەوێ لێرە باسی کەم گەر تیایا هەبوو یان تەمەنی لە سەروو 55 ساڵەوە بۆ ئەبێ ڕاستەوخۆ پەنا بەرێتە بەر پزیشکی پسپۆڕی وردی هەناوبینی و ئەبێت بەڕاستی نازۆر بکا نازوری گەدە و دوانزە گرێ. زۆر باشە کاک زۆر دەڕۆینە سەر نازوری گەدە بەڵام پێش ئەوە بۆ ئەوەی بابەتی برینی گەدە تەواو بکەین ویستمان باسی نیشانەکانی بکەین ئێمە چۆن بە نیشانەکانا برینی گەدە بناسینەوە؟ بەڵێ هەر وەکو وتم ئیحتیمالە نەخۆشەکە بە ئازار بێت ئازاری بەشی سەرەوەی سک لە کاتی برسێتی یان لە کاتی نان خواردن ئیحتیمالە بە دڵ تەکەڵاتن و ڕشانەوە بەردەوام بێت کۆم ڕشانەوەیەکی زۆری هەیە درێژخایەنە تا ئێستا هۆکارەکەی نەزانرا. یان ئیحتیمالە زۆر جار نەخۆشەکە بە چی یەت ڕەنگی پیسایەکەی گۆڕێ ڕەشە بێت خوێن هەڵەیەنێتەوە یان نەخۆشەکە زۆر جار کێشی دائەبەزێت کە لە مزاعەفاتی درێژخایەنی برینەکەوە دروست بووە و هەستی پێی نەکردووە. ئەمە و کۆمەڵێک شتی ترن کە زۆر باون لەناو خەڵکا نەخۆش ئەبێت ئاگاداریان بێت. زۆر باشە کاک دکتۆر. کەواتە ئەگەر ئێمە تا ئێستا زانیمان ئەو هاوڵاتیە بەڕێزانەی کە برینی گەدەیان هەیە نیشانەکانیان چیە بە شێوەیەکی گشتی، بەڵام ئەوەی گرنگە بۆ ئێمە و بۆ هاوڵاتیانیش کە ئێستا بینەری بەرنامەکەمانن ئایا من کە توشبووی برینی گەدەم چی بکەم چارەسەریەکان چیە یاخود با بڵێین ڕەنگە ئێوە وەکو پزیشکانی پسپۆڕ دەرمانیان بۆ دابنێن سەرەتا کۆرسی دەرمان ئەو دەرمانانەی کە بۆ گەدە بەکاردێن پاشان هەندێ ڕێنمایی خۆراکیان پێ بڵێن وەک پارێز دەڵێ هەندێ خواردنیان لێ مەنع بکەن یاخود کاتی خواردن، بە کورتی ئەم دەرمانانە یاخود ئەم ڕێنماییە خۆراکیانە پێش ئەوەی پەنا ببەینە بەر هەناوبینی گەدە و چارەسەری دیکە چین ئەو ڕێنمایانە؟ بەڵێ لە ڕاستیا لە زانستی تازەی بەشی ئێمەیە ئەڵێ پێویست ناکا بە نەخۆشەکە بڵێی تۆ ئەمە بخۆ و ئەمە مەخۆ بۆ نمونە زۆر کەس هەیە خواردنە ئەو خواردنانەی بۆ نمونە پاقلەمەنیەکان سیر و پیاز و پاقلە و نیسک و نۆکی پێ ناکەوێت هەندێکی کەس هەندێکی کەش هەیە ئەوانە شەخوا و بەلایشەوە ئاساییە لەبەرئەوە ئەکەوێتە سەر نەخۆشەکە پێکەوتنی نەخۆشەکە بەو خواردنانە هەیە شتی سورەوکراو کە ئەخوا زۆر پێی تێکەچێت شتی توون تیژ تیژی ئەمانە لە کەسێکەوە بۆ کەسێکی تر فەرق ئەکا بەڵام من ویستم باسی شتێکی تر بکەم کە زۆر زۆر گرنگە. ئەگەر هاتوو نەخۆشەکە نیشانە مەترسیدارەکانی تیایا نەبوو کە خۆی بینێتەوە لە چی؟ یەکەم کە زۆر گرنگە کەم خوێنی، دابەزانی کێش لە سایە پێنجی کێشی دانەبەزیبێت، یان ڕەشبوونی پیسایی، یان ڕشانەوەیەکی بەردەوامی بە قۆڵەپ کە تەواو ناڕەحەتی کردبێت، یان لە عایلەکەیا نەخۆشی شێرپەنجەی مەعیدە با بڵێین گەدە و سورێنچک و دوانزەگری نەبووبێت، ئەمانەی نەبووبێت. یان نەخۆشەکە هەست نەکا گرێک لە بەشی سەرەوەی سکی دروست بووە و تەمەنیشی لە خوار 55 ساڵەوە بێ، لەم بارەیە نەخۆشەکە پێویست ناکا پەنا بەرێتە بەر هەناوبینی گەدە و دوانزە گرێ، ئەتوانێ ڕاستەوخۆ فەحسی بەکتریای گەدە بکات و دوایەوە گەر positive بوو عیلاجی تایبەت چارەسەری تایبەت بە بەکتریاکە وەربگرێت. بەڵام ئەگەر هاتوو ئەو نیشانە مەترسیدارانەی تیا بوو یان نەخۆشەکە لە سەروو 55 ساڵەوە بوو ئەوە لەو کاتەیا پێویستی بە هەناوبینی گەدە ئەبێت. ئەها کەواتە کاک دکتۆر ئەمە ڕەنگە بابەتێکی گرنگ بوو بەڕاستی باست کرد وەک دەوترێ لە هەندێ بواری دیکە پێمان بە red flag ناسراوە. زۆر ڕاستە. ئەو واتە چ کاتێک ئەم نەخۆشە ئاڵای سووری بۆ هەڵەکرێ و کە پێویستە پەنا بەرێتە بەر هەناوبینی ئەگەر دووبارەی بکەیتەوە بە خاڵبەندی کاک دکتۆر. بەڵێ دابەزانی کێش کەم خوێنی کەمی کرد بەزەبت خوێن هەڵبێنێتەوە یان پیسایەکی ڕەنگی بگۆڕێ بە ڕەش. یان لە عایلەکەیا نەخۆشی خوا نەخواست شێرپەنجەی گەدە و دوانزەگرێ هەبێت، یان نەخۆشەکە بەردەوام ئەڕشێتەوە، یان کۆمەڵێک لیمفەگرەی تایبەت هەیە کە پەیوەندە بە شێرپەنجەی گەدەوە، بۆ نمونە لیمفەگرەی ئیری لە سۆنەرا بۆی کراوە دەرکەوتووە گەورە بووە، یان ئەوەتا خۆی هەست دەکات گرێیەک لە بەشی سەرەوەی سکیا هەیە. هەموو ئەمە وا لە نەخۆشەکە کرد کە بەڕاستی پێویستی بە نازۆر هەبێت. زۆر باشە کەواتە لەم کاتانەیە پێویستە نەخۆش ڕاستەوخۆ کرداری هەناوبینی گەدەی بۆ ئەنجام بدرێت کە پێم وابێ لەناو خەڵکا بە نازوری گەدە ناسراوە ئێمە ئەمەش بۆ بە زمانی خەڵک قسە ئەکەین. زۆر باشە کاک دکتۆر کەواتە ئەمە نازوری گەدە لەم کاتەیە کە ئەنجامی دەدەن وەک دەستنیشان کردنە یاخود لە ڕێگەیەوە دەتوان چارەسەریش ڕاستەوخۆ ئەنجام بدەن یاخود بە واتایەکی دیکە ئەمەوێت لێرەوە باس لە نازوری گەدە بکەین کە تا ڕادەیەک مەبەستی زیاتری بەرنامەکەمانە. نازوری گەدە کە ئەنجام دەدرێ بۆچی ئەنجام دەدرێ کە ڕەنگە تۆ بەشێکی زۆریشت باس کردبێ چ کاتێک نەخۆش پێویستە نازوری گەدە ئەنجام بدا بە تایبەتی ئەو خاڵانەی کە باست کرد و هەروەها ئایا ئێوە نازوری گەدە کە ئەنجام ئەدەن تەنها بۆ دەستنیشانکردنی نەخۆشی ئەنجامی ئەدەن یا هەندێ جار وەک ئێمە بیستومانە کە کرداری چارەسەریشی پێ ئەنجام دەدرێ هەندێ جار خوێنبەربوونی گەدە پێی دەوەستێنرێتەوە وەک زۆر نەخۆش بە کەویە و بە ئەوانە باسی دەکا ئەمەوێ کورتەیەک لەسەر ئەمە باس بکەیت. بەڵێ لە ڕاستیا نازوری گەدە، هەناوبینی گەدە بۆ دوو جۆر مەبەستی ڕێی سەرەکی بەکاردێت، بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکانی گەدە و بۆ چارەسەکردنی کۆمەڵێک نەخۆشی دیاریکراو. چارەسەرەکان وەکو چین؟ بۆ نمونە لە سورێنچکا کە ئێمە داخڵ ئەبین بیدایە دەچینە ناوە سورێنچک دێتە بەردەممان. زۆر نەخۆش هەیە بۆ نمونە دەوالی سورێنچکی هەیە ئێمە یین چی بەکارێنە rubber band دەگەیشتن کە بەهۆی نەخۆشی جگەری درێژخایەنەوە بۆی دروست بە ئەو دەوالیانە بە ئەڵقە ئەیبەستین کە پێی وترێ rubber band ئەیگەیشین دوو هەفتە جارێک ئەیبەستین بۆی هەتا دەوالیەکە وردە وردە نامێنێت زۆر جار نەخۆش بۆ نمونە ئێمە لە بەهارانە بە تایبەتی ئێسقان لە قورگیانە گیرێت یان زۆر جار هەبووە نەخۆش دەمبووس دەرزی قوت داوە یان مناڵ بزە هەر تەنێکی بێگانەی قوت دابێ ئێمە بە نازۆر بۆمان دەرهێناوە ئەمەشمان هەیە. لە گەدەیا بە هەمان شێوە بۆ نەزیف لە سورێنچکا بۆ نەزیف بەکاریە بۆ خوێنبەربوون بەکاریەت کەوی ئەکەین جیهازی تایبەتمان هەیە هەر بە هەمان شێوە ئەڵقە ئەتوانین لە دەوالی گەدەش بەکار بێنین یان زۆر جار گۆشتی زیا هەیە لە ناو گەدەیە ئەتوانین بیبڕین گۆشتە زیایەکە یان بۆ دەستنیشانکردن بە هەمان شێوە بۆ نمونە زەرع وەرەگری پارچەیەک وەربگرن پارچەیەک وەرەگری بۆ نمونە نەخۆشەکە گۆشتێکی زیایی هەیە یان خوانەخواست گرێیشی هەیە ئەمە یین هەڵەسین بە وەرگرتنی پارچە زەرعە لەو گرێوە ئەینێرین بۆ لە ڕێگەی نازوورەکەوە لە ڕێگەی نازوورەکەوە. دواتر بۆی بزانن ئایا گرێکە شێرپەنجەییە یا هەوکردنە یا هۆکارەکانی دیکەیە. زۆر باشە کاک دکتۆر زۆر باس لە برینی گەدە و دوانزە گرێ دەکرێت لە ناو خەڵکیدا ڕەنگە من زیاتر پرسیارەکانی خەڵکت ئاڕاستە بکەم باسێک دەکرێت لە نیشانەکانە بۆ جیاکردنەوەی برینی گەدە و دوانزە گرێ دەوترێ ئەگەر بە سکی خاڵی ئەگەر من برسیم بوو ئازارەکەم زیادی کرد ئەمە برینی گەدەیە بەڵام ئەگەر تێر بووم و ئازارەکەم زیادی کرد لە کاتی تێریا زیاتر ئازارەکەم بۆ هات دوانزە گرێ ئایا لە ڕووی زانستیەوە ئەم قسەیە تا چەند ڕاستە وە ئایا بەم ڕێگایە جیا ئەکرێتەوە؟ خۆی لە ڕاستیا کاک دکتۆر ئەوە پێی ئەڵێن classical presentation یانی لە عیلمی کۆنا وابووە بزەبت ئەوەی جەنابت باسەکەی زۆر ڕاستە بەڵام ئێمە لە ژیانی ڕۆژانەی خۆمانا کە ئەیبینین زۆر قورسە لەسەر ئەساسی ئەوە بە تەنیا جیای بکەیتەوە چونکە زۆر کەس هەبووە بەو شێوەیە کە جەنابت باسی ئەکەی کە چووینەتە ناو هەناوبینەکەمان بۆ کرد وا دەرنەچووە بەڵام خاڵەکەی زۆر گرنگە من ئەمەوێ باسی کەم لە کاتی هەناوبینەکە هەموو برینێکی گەدە باشتر وایە زانستانەترە کە پارچەی لێ وەربگیرێ و زەرعە بکرێت بۆچی؟ چونکە هەر بە سروشتی خۆی برینی گەدە وایە کە ئەگەری تووشبوونی بە شێرپەنجەی گەدە زۆرە. ئێمە زۆر جار کە نازوڕەکە ئەکەین نەخۆشەکە برینەکە کێتە بەردەممان پاک دەرەکەوێت یعنی ئەو خەسڵەتەی نییە کە لە شێرپەنجە بچێت بەڵام پارچەی هەر لێوە وەرەگرین بۆچی چونکە لە کتێبی ئێمە نووسراوە ئەڵێ لە سای پەنجای برینی گەدە کە بە نازوور ئەیبینی واستەکەی شێرپەنجەی نیە دوایی دەرەکەوێت کە شێرپەنجەیە لەبەرئەوە وەکو قانون ئێمە لە زانستی خۆمانە هەموو برینێکی گەدە پارچەی لێ وەرەگرین و ئەینێرین بۆ مختبر و ئەیخەینە سەر عیلاجی دژە بەکتریای مەعیدە دوای نەتیجەکەی کە هاتەوە لامان سەیری ئەکەین ئەگەر شێرپەنجە بوو ئەوە ئیتیجاهی چارەسەری ئەگۆڕ ئەگەر شێرپەنجە نەبوو ئێمە ئەیخەینە سەر عیلاج وەکو پێم وتیت و تا دوو مانگێکیش لەسەر عیلاجی گروپی PPI ئەبێت کە ترشەڵۆک ئەوەستێنێت و نەخۆشەکە ئەبێت دوای شەش بۆ هەشت هەفتە هەناوبینی گەدە دووبارە بکاتەوە. بەڵام ئەمە بۆ برینی دوانزەگرێ بەو شێوەیە نییە. پێویست ناکات نەخۆشەکە دووبارە بێتەوە هەناوبینی دوانزە گرێ بکاتەوە. ئیلا لە حاڵەتێکا گەر هیچ ئیسفادەیەکی لە عیلاجەکان نەکرد یان نەخۆشەکە دووبارە ئازاری بۆ دروست بوو تەنها لەو کاتەیە. زۆر باشە کاک دکتۆر کەواتە تەنها کامێراکەی هەناوبینی گەدە بەس نیە بۆ دوور خستنەوەی مەترسی ئەگەری شێرپەنجەی گەدە لە کاتی بوونی برینا؟ بە تەئکید. چونکە ڕەنگە یانی بە قسەکانت من وا تێگەشتم برینی گەدە وەکو وەکو قۆناغێکی پێشوەختەی شێرپەنجە حساب ئەکرێ وانیە؟ بەڵێ هەندێکیان. قۆناغێک پێش شێرپەنجەی گەدەیە. هەموویان نا، وەکو پێم وتی لە نیوەی برینەکان کە سەیرەکەی برینێکی سادە و پاکە، بەڵام باشتر وایە هەموو برینێکی گەدە پارچەی لێ وەرگری، زەرعی لێ وەرگری بۆ ئەوەی بەسەر تا تێپەڕ نەبێ، خوا نەخواست گەر شێرپەنجەیەک لە ژێر ئەو برینەوە هەبێ، مەبەستەکە لەوەیە. زۆر باشە کاک دکتۆر تا ڕادەیەک باسمان لە هەناوبینی گەدە کرد، بەڵام پێم خۆشە باسێکیش لە نەخۆشی زۆرباوی قۆڵۆن هەروەها هەناوبینی قۆڵۆنیش بکەین، بەڵام پاش ناوبڕێکی کورت خۆشەویستان پاش ناوبڕێکی کورت و دەگەڕێینەوە لاتان. تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. دەرمانخانە بە باشترین جۆرەکانی دەرمان. تاقیگە بە پێشکەوتووترین ئامێرەکانی سەردەم. نەشتەرگەری هەموو جۆرە نەشتەرگەرییەکی تیادا ئەنجام دەدرێت. هۆڵی لەدایکبوون. بەشی چاودێری ورد. سەنتەری ددان و جوانکاری ددان. سەنتەری پێست و جوانکاری، هەموو جۆرە کارێکی پێست و جوانکاری تیادا ئەنجام دەدرێت. سەنتەری تیشک و سۆنار، X-ray، CT scan، مامۆگرافی، MRI، یەکەی نەبەکام بۆ منداڵانی تازە لەدایک بوو. بەشی چارەسەری سروشتی تایبەت بە دووبارە ڕاهێنانەوەی نەخۆش. کلینکی ڕاوێژکاری، زیاتر لە 25 کلینکی ڕاوێژکاری بۆ هەموو پسپۆڕیەکان. قاوشی گەورە ساڵان بۆ ئەو نەخۆشانەی پێویستیان بە مانەوە هەیە. قاوشی منداڵان بۆ منداڵانی نەخۆش و حاڵەتە کتوپڕەکان. بەشی هەناوبینی، سورێنچک، گەدە، دوانزەگرێ و سییەکان. تاقیگەی خانە و شانەزانی بۆ پشکنینی ئەو پارچە وەرگیراوانەی لە نەشتەرگەری وەردەگیرێن. ژووری یاری منداڵان. چێشتخانە و کافتریا. تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. بەڵێ خۆشەویستان بەردەوامین لەگەڵتان. کاک دکتۆر پێش ئەوەی بڕۆین باسێک لە نەخۆشی زۆرباوی قۆڵۆن بکەین و هەروەها باسێک لە هەناوبینی قۆڵۆنیش بکەین وەک چۆن باسمان لە گەدە کرد، پێم وابێ بۆ ئەوەی بیرم نەچێ ئایا هەناوبینی گەدە ئەو نازورەی کە ئێوە بۆ گەدە ئەنجامی ئەدەن ئامادەکاری چی بە نەخۆش ئەڵێن؟ ئایا نەخۆش چەنێک پێشەوە پێویستە نان نەخوات کە ڕەنگە پێم وابێ فەرقێکی زۆری هەیە لەگەڵ نازوری قۆڵۆنا؟ بە تەئکید. لە ڕاستیا هەناوبینی گەدە زۆر پێویستی بە ئامادەکاری نییە، تەنها ئەوە نەبێت نەخۆشەکە هەشت سەعات پێشەوە نان نەخوات، بە هیچ جۆرێک هیچ شتێک نەخوات، ئەتوانێت تا دوو سەعات پێش هەناوبینەکە ئاو بخواتەوە هیچ مشکلێکی نابێت. لە حاڵەتێکیشا بۆ نمونە نەخۆش ژێ 20 دەقە پێشەوە نیم سەعات پێشەوە زۆر توینیەتی قومێک ئاو خوات هیچ ڕێگرێکمان لێ نییە. ئەگەر ڕەمەزانیش بێ باشترە. بە تاکید وایە. زۆر باشە کاک دکتۆر با باسێک لە باوترین گرفتەکانی قۆڵۆن بکەین ئەگەر هەر بە خاڵبەندیش بە ژماردنیش بێ باسێکی بکەین ئەو گرفتانەی کە تووشی ڕیخۆڵە باریکە و بەشەکانی قۆڵۆن و ئەمانە دەبن چین زیاتر کە ڕوو لە ئێوە ئەکەن؟ بەڵێ ڕۆژانە ئێمە ئەوەی کە ئیبینین سکچوونی درێژخایەنە، بوونی خوێنە لەگەڵ پیساییە، نەخۆشەکە خوێنی تێ یان ڕاستەوخۆ خوێنێکی گەشی ئاڵ دائەنێت یان دابەزاندنی کێشە یان بۆ نمونە نەخۆشەکە ئەشعەیەکی گرتووە CT scan ی MRI یە پێی وتراوە کە خوانەخواست گرێیەکت هەیە لە کۆڵۆنتا یان زۆر جار نەخۆشەکە تەمەنی سەروو 45 ساڵە لە عایلەکەیە لە کەسوکارە نەخۆشی شێرپەنجەی کۆڵۆن هەبووە حەزەکە فەحسی پێشوەختە بکات. بەڵێ وەکو پشکنینێکی پێشوەختە بۆ ئەوەی دڵنیا بێت لە نەبوونی گرفت. هەموو کەسێک لە ڕاستیا کە تەمەنی لە سەروو 45 ساڵەوە زەڕوورە کە نازووری کۆڵۆن بکات بۆ دەستنیشانکردنی پێشوەختەی شێرپەنجەی کۆڵۆنە کە ئەمە پرۆتۆکۆڵێکی عالەمیە لە هەموو عالەما. بەکارە. بەداخەوە لای خۆمان تا ئێستا ئەو سیستمەمان نییە کە ئەو screening. ئەو screening ەمان نییە لای خۆمان ناکرێت. بەداخەوە. زۆر باشە کاک دکتۆر پێش ئەوەی بڕۆینە سەر باسی نازوری قۆڵۆن بابەتێک وەک دەڵێ بووە بە بنێشتە خۆشەی سەر زاری خەڵک ئەویش بریتییە دەڵێ قۆڵۆنم هەیە و کابرا وتی ئەخر هەموومان قۆڵۆنمان هەیە بەس تۆ مەبەستت چییە؟ نەخۆشی قۆڵۆن ئەوەی کە دەوترێ گرژبوونی قۆڵۆن یاخود بە لە زاراوەی پزیشکیدا بە IBS جەنابت باشترە زانی ناسراوە ئەم نەخۆشیە چییە؟ ئەم گرفتە چییە؟ چۆن چارەسەر ئەکرێ؟ ڕەنگە بەشێکی زۆر لە بینەرانی خۆشەویست کە ئێستا بەرنامەکەمان دەبینن، دکتۆر سەرکەوت پزیشکی پسپۆڕی ئەو بوارەیە، چاوەڕێ ئەکەن باسێک لە قۆڵۆن بکا و ئەوەندەی منیش ئاگادار بم لە ناو ڕۆژهەڵاتی ناوەڕاست و عێراق و کوردستان ئەم گرفتە زۆر باوە، وەک دەڵێن لەبەرئەوەی لینکی هەیە بە ناڕەحەتی و لایەنی دەروونی و دواکەوتنی مووچە و ئەم بابەتانەوە ڕەنگە زۆر بێت، جا بۆیە پێم خۆشە باسێک لە هۆکار و نیشانەکانی بکەی. بەڵێ. لە ڕاستیا نەخۆشی تەهەیوجی کۆڵۆنی موزمین کە پێی ئەوترێ Irritable Bowel Syndrome IBS بوونی هەیە و نەخۆشیەکی دەستنیشانکراوە. بەڵام ئەوەی کە زۆر زەرورە نەخۆش بیزانێ ئەم نەخۆشیە لە کەسی گەنجا ڕوئەیات عادەتەن لە تەمەنی 20 بۆ 45 ساڵ. ناکرێت تۆ نەخۆشێک تەمەنی هەیە 50 60 ساڵە بە بوونی کۆمەڵێک نیشانەی دیاریکراو تۆ بە نەخۆشەکە بڵێ تەهەیوجی کۆڵۆن هەیە. نیشانەکانی ئەم نەخۆشیە چین؟ بوونی ئازار لە ناوسکە و تێکچوونی عادەتەن حاڵەتی سکچوون و قەبزی، نەخۆشەکە هەندێک جار سکچوونی هەیە، هەندێک جار قەبزی هەیە و غازاتێکی زۆر، ئاوساوێکی سەر، بالضبط postprandial عادەتەن. بەڵام کۆمەڵێک شت هەیە گەر لەو نەخۆشە هەبوو ئەبێت ئاگاداری خۆی بێت ئەمە تەهەیوجی کۆڵۆن نییە، لەوانە وەکو پێشتریش باسمان کرد. دابەزانی کێش، تەمەنی زۆر، تەمەنێکی هەڵکشاو بێ نەخۆشەکە، یان کەمخوێنی، خوێن ببینێت، پیسایەکەی ڕەش بێت، یان با بڵێن لە تەمەنێکی دیاریکراوە لەپڕ، پێشتر قەت وا نەبووە، بۆ نمونە 45 ساڵ بوو لەپڕ فەترێک سکچوونی هەیە، فەترێک قەبزی هەیە، بەڕاستی ئەمە لەگەڵ نەخۆشی IBS ناڕوات، نەخۆشەکە ئەبێت کۆمەڵێک فەحسی کردبێت، بۆ ئەوەی کە دەستنیشان بکرێت یانی ناکرێت تۆ بە نەخۆشێک بڵێی تەهەیوجی کۆڵۆنت هەیە بێ بێ هیچ فەحسی بۆ کرابێت بەلای کەمەوە دەست فەحسەکانی دیکە زیاتر ببورە کاک دکتۆر زیاتر بۆ exclude یانی بۆ دوورخستنەوەی نەخۆشیەکانی دیکە ئەکرێ بۆی دڵنیابی هیچی دیکەی نیە ئینجا بڵێی قۆڵۆنە. بە تەئکید وایە بە تەئکید خۆی عادەتەن سروشتی ئەم نەخۆشیە وایە لە عادەتەن لە کەسی گەنجا هەیە لە کەسی سپی پێست و لە ئافرەتا زۆرترە لەوانەی کە باری دەروونیان جێگیر نیە کێشەیان زۆرە لەمانە هەیە بەڵام تۆ پێش ئەوەی دەستنیشانی ئەو نەخۆشیە بکەی ئەبێ کۆمەڵێک نەخۆشیت یەکلا کردبێتەوە کە بوونی نیە لەم نەخۆشە. ڕەنگە تێکەڵ ببێت چونکە نیشانەکانی تایبەت نین بالضبط یانی کۆ نیشانەکانی تایبەت نین یانی بەو بەوەوە زۆر نەخۆشی تر هەیە نیشانەکانی هەمان نیشانەیە لەبەرئەوە بێ نەخۆشیەکە بەلای کەمەوە فەحسێکی CBC کردبێت ڕێژەی خوێنەکەی بزانێت چۆنە فەحسێکی ESR و CRP کردبێت نەوەکو با بڵێین ئیلتیابێکی زۆر زۆری لە خوێنیا هەبێت فەحسی fecal calprotectin ی کردبێت کە بۆ دەستنیشانی ئیلتیابی کۆڵۆنی موزمین IBD کە خۆی لە Crohn's disease و ulcerative colitis ئەبینێتەوە و فەحسی FIT کردبێت FIT چیە fecal immunochemical test ە کە لە هەموو عالەما وەکو بەدیل بەکاریەت بۆ نازوری کۆڵۆن ئەگەر فەحسەکە positive بوو ئەبێ ڕاستەوخۆ نازوری کۆڵۆن بکا ئەگەر negative بوو پێویست ناکا بەڵام هەموو ساڵێک دووبارەی ئەکاتەوە و ئەبێ نەخۆشەکە نیشانە مەترسیدارەکانی پێشوو کە باسمان کرد تێیدا نەبێت بەپێی جۆرەکەیەتی ئێمە بە عام سێ جۆرمان هەیە. Diarrhea predominant، constipation predominant، mixed، جۆرێک تریشمان هەیە unclassified. Diarrhea predominant چۆنە؟ نەخۆشەکە زۆربەی زۆری کاتەکانی بە سکچوونە، بەردەوام سکچوونی هەیە، بە ڕاست ڕاستەوخۆ دوای نانخواردن ئەچێتە WC تەوالێت، تەحەمولی نامێنێ و ئازاری سکیشی لەگەڵە، غازاتی لەگەڵە. هەندێکیمان هەیە بە عەکسەوەیە، قەبزیەکەی زاڵە بەسەریا، بەردەوام قەبزە، لەگەڵ ئەوەی کە. ئاوی زۆر ئەخوات و مادەی ڕیشاڵی زۆر ئەخوات و وەرزش ئەکات قەبزەکەی زۆر زۆرە هەندێکیان هەردووکی تیایە ناوبەناو قەبزە ناوبەناو ئەمە باس لە نەخۆشی قۆڵۆنەکەی گرژبوونی تەهەیوجی قۆڵۆن بەپێی جۆرەکەی بۆ نمونە لەوانەیە کە سکچوونەکەیان زۆرترە ئەبێ هەندێک فەحسی بۆ کرابێت ئەنجا ئێمە نەخۆشیەمان دەستنیشان کردبێت لەوانە فەحسی غودە زۆر جار غودەی سام کە غودە غودەت دەرەقی و بەرز دەبێتەوە غودەکە دەبێت بە سام بە هەمان شێوە بە سکچوون یەت یان نەخۆشی IBD Inflammatory Bowel Disease بە هەمان شێوەی تەهەیوجی کۆڵۆن دەرەکەوێت. یان خوا نەخواست شێرپەنجەی کۆڵۆن. بەڵێ. زۆر جار ڕۆژانە چەنەها کەیسمان بینیوە کە بەم نەخۆشیە دەستنیشان کراوە کە نازوڕمان کردووە و سەیرمان کردووە گرێ هەبووە ینی لە کۆڵۆنیا کە ئەمە بەڕاستی کارەساتە. دەبی ئەوەی فەحسی بۆ کرابێت نەخۆشیەکە ون ببێت نەخۆشەکە ون بۆ بە بیانی قۆڵۆنەوە لە قۆناغێکی زۆر مەترسیداریشا بووە. هەر یا حاڵەتێکی تر نەخۆشی هەستیاری بە گەنم کە پێڵەن celiac disease. سیلیەک بەڵێ. تۆ کۆمەڵێک فەحسی تایبەت هەیە بە خوێن بۆ یەکەیت یان نازوری دوانزە گرێت بۆ کردووە و پارچەت لە دوانزە گرێ وەرگرتووە یەکلات کردووە کە نەخۆشی نییە. بە هەمان شێوە بۆ قەبزییەکەش کۆمەڵێک شت هەیە یەکلایی کۆمەڵێک نەخۆشی هەیە یەکلاکەیتەوە کە لەم نەخۆشیە بوونی نییە ئینجا دەستنیشانی ئەو نەخۆشیە ئەکەیت. کەواتە بابەتەکە قوڵە کاک دکتۆر پێویستی بە پسپۆڕییەکی وردی هەر سوچگەر هەیە. زۆر باشە کاک دکتۆر پێم خۆشە باسێک لە نازوری قۆڵۆن بکەین کە ڕۆژانە ئێوە ئەنجامی ئەدەن بۆ نەخۆشەکان چ کاتێک یان با بڵین کێن ئەوانەی کە پێویستە ئەم پرۆسەیە ئەنجام بدەن ڕەنگە لە قسەکانیشتا تا ڕادەیەک ئاماژەت پێدا بێ بەڵام ئەگەر بە کورتی باسی بکەیتەوە ئەم ئەو کەسانە کێن کە پێویستە نازوری قۆڵۆن ئەنجام بدەن؟ بەڵێ. ئەمەوێت بەوە دەست پێ بکەم بە screening، دەستنیشانکردنی پێشوەختەی شێرپەنجەی کۆڵۆن کە وەکو پێشتر باسم کرد سیستمێکی پرۆتۆکۆڵێکی عالەمییە بەکارێت بەڵام بەداخەوە لای خۆمان بوونی نییە. هەموو کەسێک کە تەمەنی لە سەروو 45 ساڵەوە بێت ئەبێت نازووری کۆڵۆن بکات. بۆچی؟ چەند ساڵ جارێک کاک دکتۆر؟ دە ساڵ جارێک ئەگەر پاک بوو. بەڵام ئەگەر هاتوو لە عایلەکەیا لە کەسی دەرەجە یەکیا با بڵێین پلە یەکیا بۆ نمونە دایکی باوکی خوشکی برای شێرپەنجەی کۆڵۆن هەبوو ئەبێت دە ساڵ لەو کەسە زووتر بیکات بۆ نمونە باوکی لە تەمەنی 45 ساڵیە شێر تووشی شێرپەنجەی کۆڵۆن بووە ئەبێت مناڵەکانی لە 35 ساڵە نازوڕەکە بکەن دە ساڵ جارێک دووبارەی کەنەوە کە ئەگەر تەبیعی بوو. ئەگەر پاک بوو. بەڵێ ئەگەر پاک بوو. لەبەرئەوە ئەمە زۆر زۆر گرنگە خەڵک ئیهتیمامی پێ بات چونکە لە ئەوروپا و ئەمریکا و لە هەموو وڵاتانی غەرب ئەمە پیادە ئەکرێت و زۆر زۆر سەرکەوتوو بووە لە زوو دەستنیشانکردن و بنبڕکردن و زوو چارەسەرکردنی شێرپەنجەی کۆڵۆن چونکە بەڕاستی شێرپەنجەی کۆڵۆن سیفەتێکی تایبەتی هەیە ئەگەر زوو فریای نەکەوێت لە دەست دەرەچێت لە قۆناغە مەترسیدارەکانە کە بە هەموو جسما بڵاوبۆتەوە عیلاجەکەی تەنها بۆ بەڕێکردنی کاتە تەنها بۆ ئەوەیە و بڵێ palliative. بالضبط palliative treatment. ئەمە ئەمە جۆرێک لە لەو کەسانەی کە پێویستان پێ پێڵێن screening. بۆ هەندێک دەستنیشانکردنی هەندێک نەخۆشیش بەکاریەت وەکو پێشتر باسمان کرد ئەوانەی کە خوێنیان هەیە ئەوانەی کە سکچوونیان هەیە ئەوانەی کە وەزنیان داوەبەزێ یا ئەوانەی کە کەم خوێنن. من چەنەها نەخۆشی من خۆم چەنەها نەخۆشیم بینیوە کەم خوێن بوو هۆکارەکەی نەزانراوە چونکە بەڕاستی کەم خوێنی نەخۆشی نیە نیشانەی نەخۆشیە. نیشانەیەکی باوە کۆڵێ. بەزەڵت هاتووە بۆ نمونە چەنەها دکتۆر بینیوێتی تەنها عیلاجی کەم خوێنی وەرگرتووە بە حە بە دەرزی ئیسفادەی نەکردووە کەم خوێنەکەی دووبارە و سێبارە بۆتەوە ئێمە کە هەناوبینیەکەی کۆڵۆنمان بۆ کردووە دەرکەوتووە گرێیەکی هەبووە لەبەرئەوە کەم خوێنیش ئەگەر لە دیاریترین پێویستیەکان کە پێویستە نازۆری کۆڵۆن بکەن. کەواتە کاک دکتۆر ئەگونجێ خوێن بەربوونی قۆڵۆنیش بێدەنگ بێت ئەوا نەخۆشەکەش پێی نەزانێ؟ بە تەئکید وایە. ببێتە هۆی دابەزینی خوێنیش. بە تەئکید وەکو پێم وتی یانی زۆر جار نەخۆشەکە کە یەتە لای ئێمە فەحسی پیسایی کردوە لە پیسایەکە خوێنی هەبووە ئەسڵەن نەخۆشەکە هەستی پێ نەکردوە. بەڵێ. کە پێڵەن FOB positive FOB پۆز ئای FOB positive چیە نەخۆشەکە بە پیسایی ی کە لەژێر میکرۆ مایکرۆسکۆپی ورد پیسایەکەی خوێنی تیا ئەگەر positive بوو ئەبێ بەڕاستی نازوڕی کۆڵۆن بکات. وەکو مەسەلەی چارەسەریش بۆ زۆر شت بەکاریەت یانی بۆ لابردنی گۆشتی زیایە کە ئەمە زۆر زۆر مهمە هەموو کەسێک کە گۆشتی زیایی هەبێت لە کۆڵۆنا بێ ڕاستەوخۆ لا ببرێت و ببرێت بۆ بەڵێ polyp بە هەمان شێوە بۆ وەرگرتنی پارچە لە هەموو جۆرە گرێیەکی کۆڵۆنا هەبێت. و زۆر جار بۆ فراوان. بەهەمان شێوە بۆ خوێنبەربوونیش بەکار نایەتە دووبارە. بە تەئکید بە هەمان شێوەی نازوری گەدە، ئەو کەسانەی تووشی خوێنبەربوون ئەبن ئێمە کەوی تیا بەکاری ئێنین یان بۆ بەکارهێنانی ئەڵقە بۆ مایەسیری یان بۆ دەوالی ناو کۆم کە بە هۆی نەخۆشی جگەری درێژخایەنە تووشیان ئەبێ بۆ ئەمەش بەکاری ئێنین یا بۆ برین زۆر جار نەخۆشەکە برینی کۆڵۆنی هەیە خوێنی لێ و تووشی خوێنبەربوون بووە ئێمە توانین کەوی بکەین یانی شت زۆرە بەکاری بێنی. لە نا کاتی نازوڕی کۆڵۆنەکەیا. بەڵێ هیچ بڵێن کۆمەڵە کەسانی دیکە ماونەتەوە بڵێن هەر پێویستیان بە نازوری قۆڵۆن بێت وتمان وەکو screening مان باس کرد هەروەها وەکو چارەسەری کۆمەڵێ بۆ نمونە خەڵک هەبوو ئازارێکی زۆری درێژخایەنی ناوسکی هەبوو هەموو فەحسێکی کردووە نازوری گەدەی کردووە سۆنەری کردووە CT scan ی کردووە هیچی تیا نەبووە. کە نازوری کۆڵۆنمان بۆ کرد دەکەوت التهابی کۆڵۆنی هەیە، نەخۆشی ulcerative colitis هەیە، نەخۆشی Crohn's disease ی هەیە. کەواتە کۆمەڵێ نەخۆشی زۆر گرنگی پێ دەستنیشان دەکرێت. بە تەئکید وایە. زۆر باشە کاک دکتۆر وەک لایەنی با بڵێین وەک دەڵێ جوانکاری چ OGG چ colonoscopy لە هیچ بوارێکا بەکار دەهێنرێن یەک دەڵێ بۆ نمونە مەبەستم لە دابەزاندنی کێشە. بە تەئکید وایە من هەندێک شتم بیر چوو بەڕاستی لە نازوری گەدەیە کە بۆی بەکاریەت دانانی باڵۆن لە گەدەیە کە ئەمە یانی شتێکی باسکراوە و زۆریش بەسوودە نەخۆش هەبووە 30 کیلۆی پێ دابەزیە بۆ هەبە 15 کیلۆ بەپێی حەسەب یانی حەسەب نەخۆشەکە یان دانانی بۆری واتە لە ڕێگەی نازوورەکەوە باڵۆنی بۆی گەدەی بچووک ببێتەوە. بەزەبت بۆی گەدەی بچووک بێتەوە یان بۆری خواردنمان بۆ داناوە PEG مان بۆ داناوە کە نەخۆشەکە توانای قوتدانی نەبووە کێشەی هەبووە توانە نەی بۆ ئێمە هیمان بۆ داناوە سۆندەی خۆراکمان بۆ داناوە PEG PEG tube یان بۆ ئەوانەی کە تووشی تەسک بوونەوە بوون لە سورێنچکیانە لە گەدەیانە لە کۆڵۆنیانە ئەوانەی کە نەخۆشی وەکو چارەسەر بەڵێ بۆ زۆر شت بەکارێت ئەوانەی کە بۆ نمونە نەخۆشی achalasia یان هەیە کە تیا نەخۆشەکە کێشەی قوتدانی ئەبێت ئازارێکی زۆر زۆری ئەبێت ئێمە تەوەسوعمان بۆ کردوە بە باڵۆن بە باڵۆن تەسکبوونەوەکەمان بۆ فراوان کردووە. زۆر باشە کاک دکتۆر ئەمە بە شێوەیەکی ببورە. عەفوەن یان بە هەمان شێوەش لە کۆڵۆنیشا ئەوانەی کە شێرپەنجەیان بە تووشی تەسکبوونەوەی کۆڵۆن بوون بە باڵۆن تەوەسوعمان بۆ کردوون و تەسکبوونەوەکەمان بە فراوان کردوون زۆر زۆریش ئیستفادەیان لێ کردووە. زۆر باشە کاک دکتۆر ئەمە سەبارەت بە ئەنجامدانی پرۆسەکە و گرنگیەکانی و سوودەکانی پرۆسەکان بەڵام ئایا وەکو گرفت هیچ گرفتێکی ئەوتۆ و دیاریکراو هەیە یاخود بە زاراوەی پزیشکی complication ڕووداوی نەخوازراو بۆ ئەوەی جیای بکەینەوە لە هەڵەی پزیشکی ئەو ڕووداوە نەخوازراوانەی کە لە زانستا باس کراون و ئەگونجێ بەهۆی نازوورەوە ڕووبدەن چین؟ بەڵێ لە ڕاستیا لە نازووری کۆڵۆنەوە دەست پێ بکەین یەکەم کێشە کە ڕووبەڕووی نەخۆشیش و ئێمەش دەبێتەوە ئەوەیە کە نەخۆش پابەند نابێت بە ڕێنمایەکانی کە پێی ئەدرێت بۆ خۆ ئامادەکردن. نازووری کۆڵۆن وەکو خۆت دەزانی نەخۆشەکە پێویستە ڕێنمایەکان زۆر بە وردی و زۆر بە جوانی جێبەجێ کە ئەگەر نا نە ئێمە ئەتوانین هەناوبینەکە تا کۆتایی بە جوانی جێبەجێ کەین نە نەخۆشەکەش ئیسفادە ئەکات. ئامادەکارییەکان وەکو چی؟ ئامادەکارییەکان نەخۆشەکە پێویستە سێ ڕۆژ پێش نازوورەکە خواردنی قورس نەخوا بۆ نمونە گۆشت و شتی چەور و برنج و ئەمانە. خواردنی ڕەق نەخوا. خواردنی ڕەق نەخوا بەڕاستی ئەبێ شلەمەنی زۆرتر بخوات ئەتوانێت شەربەتی میوەهات بخوات ئەتوانێت محەلەبی بخوات شتی شل ئاو زۆر بخوات سێ ڕۆژ پێشەوە ڕۆژە پێشەوەش لە بەیانەکەیەوە باشتر وایە هیچ نەخوات ژەمێکی زۆر زۆر سووکی شۆربایەکی زۆر بەسیت کە پاڵاوتە کرابێت نابێت تڵپەکەی تیابێت و نابێت ئەو شەربەتانەش بخوات کە ڕەنگیان هەیە بۆی ناوپۆشی کۆڵۆن ڕەنگ نەگرێت و سەر لە ئێمە تێک با لە کاتی نازوڕەکە. ئەمە هەر لە سێ ڕۆژ پێش پرۆسەکەوە؟ بەڵێ وا باشترە وا بێت. لە بەیانەکەی ئەوەی تر نان خواردن ڕائەگرێت بە هەموو شێوەیەک. ئەو ڕۆژەی کە بۆی ئەنجام ئەدرێ؟ بەڵێ ئەو ڕۆژەی کە بۆی ئەنجام ئەدرێ. لە بەیانیەکەوە هیچ ناخوا؟ بە هیچ شێوەیەک لە بەیانیەکەوە نایخوات. ئەمە کۆمەڵێک دەرمانی دیاریکراوی ئەیەنێ کە عادەتەن ئەوەی کە ئێمە ئەیەن کاستۆلاکس و فۆرترانسە کیسە چوار کیسی ئەینێ هەر کیسێک لە چوار پەرداخ ئاوا ئەتوێنێتەوە. هەر کیسێکیش لە ماوەی با بڵێین هەر پەرداخێکیش لە ماوەی چارەکێک بۆ نیو سەعات واتە کیسێک ئەگەر لە چوار پەرداخا بیتوێنیتەوە سەعاتێک بۆ سەعات و نیوێک ئەبات بە هەمووی چوار سەعات بۆ شەش سەعات وا باشترە بە دوو بەش بێت بەشێکی شەوی پێش نازوڕەکە بێت بەشێکیشی بەیانی ڕۆژی نازوڕەکە بیخوات یان بیکا بە دوو بەشە پێڵێن splitting dose کە ئەمە زانستیان دەرکەوتووە کە نەخۆشەکە زۆر بە باشی پێی ئامادە ئەبێت کۆڵۆنی بە باشی پاک ئەبێتەوە و زۆر بە جوانی هەناوبینەکەی پێ ئەنجام ئەیین ئێمە و لەگەڵ هەموو پەرداخێکیشا توانێ حەبێکی کاستۆلاکس یان بیساکۆدیل بەکار بێنێت و کە یەتە ئێرە ئەمە کۆمەڵێک باشتر وایە کەسێکی لەگەڵا بێت و جلەکانی ژێرەوەی بەسیت بێت یانی و ئێمە بیجامەیەکی لەبەرا بێ بۆی بتوانێ هەناوبینەکە بە جوانی ئەنجام بەین و ئێمە لێرە تەعلیماتی کاملی پێ ئەڵێین. شێوازی ئیشکردنەکە و هەموو ئەو مزاعەفاتانەی کە ئەگەری هەیە بە کەم تا زۆر هەمووی بۆ ڕوونەکەینەوە بە جوانی. زۆر باشە کاک دکتۆر ئەو مزاعەفاتانە کە ئێمەش باسمان ئەکرد بە هەمان شێوە باسمان لە ئازار کرد بەدەر لە ئازار مزاعەفاتەکانی دیکە کە ئەگونجێ ڕووبدەن چین؟ لە ڕاستیا مزاعەفاتەکان زۆر کەمن بۆ نمونە لە 1001 کەس ئیحتیمالی کونبوونی کۆڵۆن هەیە کە زیاتر لەو حاڵەتانە ڕوئەیات کە نەخۆشەکە باش ئامادە نییە یان گۆشتێکی زیاد هەیە لای ئەبەیت. تەکنیکی لابردنەکەت جوان نییە تووشی خوێنبەربوون ئەبی یان تووشی کونبوونی کۆڵۆن ئەبی کە ئەمەش زۆر بە دەگمەن ئەیبینیت. کەواتە مزاعەفاتی زۆر باو و زۆر خراپی نییە. بەڵام مزاعەفاتی تر چییە؟ ئازارە، عادەتەن لەو شوێنانایە کە پێچی کۆڵۆنی تیایە، کۆڵۆنەکە چەمانەوەی تیایە، پێیان پێڵێن acute angle، کۆڵۆنەکە خزاوەتە سەر یەکتری، لەو کاتانە نەخۆش هەست بە ئازار ئەکات، ئێمە دەرمانی ئازارشکێنی بۆ بەکارئێنین هەتا پێشوەختە بەڵێ یان لە کاتی هەناوبینەکە. نەخۆشەکە هەتا باش خۆی پاک بکاتەوە ئیشەکە بۆ ئێمە ئاسانتر ئەبێت. واتە تا ئامادەکاریەکەی دروست بێ. بالضبط هەتا یانی پابەند بێ بە ڕێنمایەکان ئیشەکە بۆ ئێمە و بۆ خۆشی باشتر ئەبێت. زۆر باشە کاک دکتۆر ئەمەش بە شێوەیەکی گشتی پرۆسەی هەناوبینی قۆڵۆن بوو کە وەک بە قسەکان ڕادەرکەوت کۆمەڵێ سوود و گرنگی زۆری هەیە و لە هەم بواری دەستنیشانکردن و هەم لە بواری چارەسەریش بەکاردێ کە ڕەنگە مزافاتێکی ئەوتۆی نەبێ ئێمە باسی لێوە بکەین. ئەوەی مابێتەوە لە کۆتایی بەرنامەکە کاک دکتۆر بمەوێ باسی بکەم دەزانم داتایەکی دیاریکراوتان نییە ئێوە لە ئێمە ئێمە لە کوردستان و پرۆسەی ئەنجامدانی بەحس داتا کۆکردنەوە تا ڕادەیە کەمە بەداخەوە بەڵام بە ئەزموونی جەنابتان کە ڕۆژانە ژمارێکی زۆر نازوری چ گەدە چ قۆڵۆن ئەنجام ئەدەی شێرپەنجەی گەدە و قۆڵۆن کەمە پرسیار یەکێک لە هاوڵاتیانە لە جەنابتی بکەم پێی خۆش بووە ئایا بە ئەزمونی جەنابتان دەستنیشانکردنی شێرپەنجەی گەدە و قۆڵۆن زۆرە ڕۆژانە کە ئێوە نەخۆشەکانە بین یاخود کەم و ئایا ئەمە ئەمە بەشی دووەمی پرسیارەکە خۆی گرنگیەکی زانستیشی هەیە ئەو نەخۆشانەی کە ئێوە دەستنیشانیەکەن بە شێرپەنجەی گەدە یاخود قۆڵۆن زیاتر لەو قۆناغایە کە مەجالی چارەسەری تێدا ماوە یا بەداخەوە زۆرینەی فەرامۆش کراوە و لە قۆناغی کۆتایا دەستنیشانی کەن؟ بەڵێ تەبعەن ئەم پرسیارە زۆر زۆر گرنگە بۆ هاوڵاتیان. بەداخەوە ئەوەی کە ئێمە ئەیبینین ڕۆژانە لە کاتی نازۆری گەدە و کۆڵۆنا زۆرینەی نەخۆشەکان بە هۆی ئیهمالی و فەرامۆشکردنی خۆیان بێ گوێدانە جەستە و تەندروستی خۆیان ئازارێکی زۆری هەبوو یان ئەو نیشانە کۆمەڵە نیشانانەی کە باسمان کرد تیایا هەبوو و بە دەمیەوە نەچووە. وەکی مەیبینین زۆربەی زۆری شێرپەنجەکان لە قۆناغێکی زۆر مەترسیداران یانی گرێکە بە جۆرێکە زۆر گەورەیە تەشەنەی کردووە بڵاو بۆتەوە ئنجا یەتە لای ئێمە زۆر بە کەمی ئەیبینیت برینەکە زۆر بچووک بێت یان گرێکە زۆر بچووک بێت ئنجا نەخۆشەکە هاتبێت. کەواتە گەر چەند ساڵێ زووتر هاتبا ڕەنگە پرۆسەی چارەسەریەکە شتێکی دیکە بوایە. بە تەئکید وایە. ئەوەی کە بەلای ئێمەوە گرنگە نەخۆشە نەخۆش کە سەرەتا هەست بە نیشانەیەک ئەکا وا باشترە ئەو نیشانانەی کە باسمان کرد نیشانە مەترسیەکان زوو بچێتە لای پسپۆڕی تایبەت بەو بوارە بۆ ئەوەی خوا نەخواست ئەگەر شتێک هەبوو زوو فریای خۆی بکەوێت چونکە بڕواتان هەبێت شێرپەنجەی گەدە، سورێنچک، کۆڵۆن، هەر شوێنێکی تری نەخۆشەکانی کۆئەندامی هەرس و جگەر، ئەگەر بە زووی فریا کەویت زۆر ئاسانە لابردنی. کەواتە چارەنووسەکەی ڕەبتە بە کاتەوە. بە تەئکید هەر یانی زۆر شێرپەنجە هەیە هەر بە نازوورەکە توانی لای بەریت بە ESD بە EMR کە هەموو تەکنیکی تایبەت بە لابردنی شێرپەنجەن زۆر بە ئاسانی لا ئەبرێت بەڵام ئەگەر خوا نەخواست شێرپەنجەکە بە هەموو جەستەیا بڵاو بووبێتەوە ئەو کاتە تۆ هیچت پێ ناکرێت. نەخۆشەکە یانی ئەوەیشی بۆ بکەیت تەنها بۆ کات بەڕێکردنە تەنها بۆ palliative ە بۆ کەمکردنەوەی ئازارەکانی کەمکردنی ئازارەکانی تو ئیلا ئیسفادەیەکی ئەوتۆی نابێت بۆیە زۆر گرنگە نەخۆش لە کاتی بوونی نیشانە مەترسیدارەکان ڕاستەوخۆ دەست بەجێ سەردانی پزیشکی پسپۆڕی وردی ئەو بوارە بکات. زۆر باشە دکتۆر سەرکەوت پزیشکی پسپۆڕی هەناوی لە هەمان کاتدا خوێندکاری قۆناغی کۆتایی دکتۆرا لە نەخۆشیەکانی هەرس و جگەر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ تۆ کاک. خۆشەویستان بەرنامەی تەندروستی ئەمجارەشمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە تەندروست بن.